سلاوتان لێبێت لەم وانەیەدا باسی پاوەر دەکەین لە ویندۆزەدا سەرەتا کلیک دەکەین لەسەر باتنی ویندۆز یان ستارت ئایکۆنێک دەبینین بە ناوی پاوەر دوای ئەوەی کلیک دەکەین لەسەر پاوەر چەند فەنکشنێک یان فیسەرێک دەبینین یەکێک لە فیسەرانە سلیپە سلیپ لە کۆمپیوتەردا بەو مانای کۆمپیوتەرەکەمان بە داگیرساوی دەمێنێتەوە لەو کاتی کە سکرینی لاپتۆپەکەمان دادەخەین بەڵام هەموو پرۆگرامەکان بە کراوەیی دەمێننەوە واتە کۆی ئەو پرۆگرامانەی کە لە کاتی ئیشکردندا دوای ئەنجامدانی کرداری سلیپ هەموو پرۆگرامەکان بە کراوەیی دەمێننەوە واتە لەو کاتی کە ئێمە کرداری سلیپمان بە ئەنجام گاندووە لەسەر کۆمپیوتەرەکەمان و لەو کاتەش کە کۆمپیوتەرەکەمان پێدەکەینەوە یان سکرینی شاشەی لاپتۆپەکەمان دادەگرسێنینەوە دەچێتەوە هەمان ئەو شوێنی کە کرداری سلیپمان تێدا بە ئەنجام گەیاندووە بە نمونە کلیک دەکەم لەسەر سپی سلیپم ئەنجام دا شاشەی لاپتۆپەکەم داخست و کرمەوە و کۆی ئەو پرۆگرامانی کە ئیشان دەکرد هەروە لە شوێنی خۆیانن هەم لە وۆرد هەم لە پاوەرپۆینت هەم لە فەیسبووک هەم لە بەشەکانی ترمان لە لاپتۆپدا لە ناو کۆنترۆڵ پەنەڵدا بەشێکی ترمان هەیە پێی دەوترێت دوای ئەوەی کۆنترۆڵ پەنەڵ دەنووسین لێرە دەچینە بەشی کۆنترۆڵ پەنەڵەوە لەوێ بەشێکی ترمان هەیە هەر تایبەتە بە پاوەر پێی دەوترێت پاوەر ئۆپشنس لێرە دەتوانین چەند ڕێکخستنیشی تر بکەین بۆ پاوەر ئۆپشنی لاپتۆپەکەمان یەکێک لەوانە ئەم تایبەتمەندیە ئەویش بریتیە لەوەی کە ئێمە لە کاتی داخستن و کردنەوەی داخستنی شاشەی لاپتۆپەکەمان چڕووبدا بە نمونە لێرە وێن ئای کلۆز زە لایت هایبەرنێتمان هەیە دوونەثینگمان هەیە دوونەثینگ واتە لە کاتی داخستنی شاشەی لاپتۆپەکەت هیچ ڕوونەدا هیچ ڕوونەدا سیڤ چەینج پێویستە دوای هەموو کردارەکان یان لێرە سلیپمان هەیە کە وەکو باسمان کرد لێرە هایبەرنێتمان هەیە هایبەرنێت لەگەڵ سلیپ جیاوازەکەی بریتیە لەوەی کۆمپیوتەرەکە کوژانەوەی دەکوژێتەوە بەڵام هیچ وزەیەک سەرف نابێت و هەموو ئەو پرۆگرامانی کە کراونەوە هاوشێوەی سلیپ هەر بە ئۆپنی دەمێنێتەوە بەڵام لە سلیپدا کۆمپیوتەرەکە ناکوژێتەوە بەڵام لە هایبەرنێتدا کۆمپیوتەرەکە داکوژێتەوە و پرۆگرامەکانیش بە کراوەیی دەمێنێتەوە بەڵام ئەگەر بمانەوێت دووبارە کۆمپیوتەرەکەمان پێ بکەینەوە سلیپ زووتر پێدەبێتەوە چونکە کوژانەوە ڕوونادا لەسەر سلیپی بەڵام لە هایبەرنێتدا کوژانەوە ڕوودەدا بەڵام لە کرانەوەی پرۆگرامەکاندا لە کارکردندا هەموو پرۆگرامەکان بە کراوەیی دەمێنێتەوە داناخرێت بامان هایبەرنێت بێ شەتداونی ژۆکو بینیمان هێنە لە دوونەثینگ شتێکی تر ئاماژە پێ بکەین ئەویش بریتیە لەوەی کە تۆ دەتوانی شاشەی کۆمپیوتەرەکەت یان لاپتۆپەکەت دابخەی گۆرانی ئیش دەکا موزیک ئیش دەکا یان ئەو کردارێکی لەسەرە لە شێوەی داونلۆد لە شێوەی ئەپلۆد ئەم دەتوانیت شاشەی لاپتۆپەکە دابخەی و کردارەکان یان پرۆسەکان بەردەوام بن لەسەر کارکردن وێن ئای پرێز دە پاوەر بەتن دەڵە کاتێک کە پەنجە دەنێ بە دوگمەی پاوەرەوە سڕووبدا دوونەثینگمان هەیە سلیپمان هەیە هایبەرنێتمان هەیە شەتداونمان هەیە تێن ئۆف زە دیسپلەی بنمونە ئەگەر تێن ئۆین زەپس تێن ئۆف زە دیسپلەی بێ بزانین چڕووەدا کوژانەوەیەک ڕوودەدا و پێدەبێتەوە تەنها شاشەکە تاریک دەبێت و شاشەکە
ڕووناک دەبێتەوە. دوای ئەوەی کە تەچ یەکەم دەوێت بۆ تەچی دووەم. بەڵام من دەمەوێت لەگەڵ پرێس ڕاستەوخۆ کۆمپیوتەرەکەم چ بێ شەت داوم بێ سەیو سەینچ. لێرەکانت تۆ دەتوانی سکرین برایتنسەکەت زیاد و کەم بکەی. لێرە دوو بەشمان هەیە، باڵانس لەگەڵ پاوەر سەیڤە. پێویستە لەسەر هەموو لاپتۆپێک کلیپ بکەین لەسەر پاوەر سەیڤە، واتە خۆی بە شێوەیەکی ئۆتۆماتیشی دۆخی پاتریەکەمان دەزانێت کە لاوازە یان بەهێزە لە ڕووی شەحنەوە. خۆی ئۆتۆماتیشی بڕیار دەدا کە سکرینەکەمان ڕووناک بێ یان تاریک بێ بە هیوای سوود لێ بینینی. سەرکەوتوو بن.